سێ جار بۆ مانگێ خەرمانی داوە هیشتا میری تۆم بی کەس نەداوە سێ جار بۆ مانگێ خەرمانی داوە هیشتا میری تۆم بی کەس نەداوە ئەی خودا لێوا گیر باران ئەی باران ئەی باران یار ببێتە ماڵێ وێران ئەی وێران ئەی وێران ئای خودا لێوا گیر باران ئەی باران ئەی باران یار ببێتە ماڵێ وێران ئەی وێران ئەی وێران. ئەی دادێ بێدەشقمە حەلیام کەس بێ دەردی کەس ئاگاه دەرنیە ئەی دادێ بێدەشقمە حەلیام کەس بێ دەردی کەس ئاگاه دەرنیە ئەی خودا لێوا گر باران ئەی باران ئەی باران یار ببێتە ماڵم وێران ئەی وێران ئەی وێران. دەست خۆش. دەم خۆش. تە li Bakurê hatî Bakurê stranê Silêmanî dibêjî. بەلێ. Pir xweş e ji bo min pir îhsasî ye ji bo min belê. سپاس کەم. تۆ ئەتوانی بیتە خانەندە حەتا ئەگەر لە کوردایدەل با هیچێ نۆگی بە خانەندە ئەتوانی بی چون جنس سات قەشەنگە فرق من خۆشمە. دەنگی تۆ گەلێک خۆشە کۆنتاکتی لەگەڵ ئێمە و پێکەنین هەمیشە کە دەم بەخەندە بووی ئەوە ئەنێرژیکی باشەیات دەست خۆش لەگەڵ تەمبورەکە دەنگ زۆر خۆش بوو. مەخەیدە لێ ژ بۆ من تێر ناکە. کاک بیژەن دبێژی چی؟ ئاخرین نەفەر بێژم تۆ چی بێژی؟ من دبێژم بەڵێ. باشە من چێژم. سپاس مامۆستا. نا نابە سێ کەس گوت؟ ئەرێ. کی سێ سێ کی بوو؟ ئەرێ. هەر تۆ. ئەز تێم جەم تە نا. خێرە چما سۆزی خۆدا ناسێکی؟ نا وتم فرسەتی ترێ پێ بێن با بێتەوە. فرسەتێک یەک فرسەت. باشە وەرگرە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.